هۆکاری ڕاگرتنی پاسپۆرتی دۆمینیکا لەسەر خەڵکی هەرێمی کوردستان دەگەڕێتەوە بۆی زۆرترین خێزان لە ساڵی ڕابردوو داوای پەنابەریان کردووە لە وڵاتی بەریتانیا چونکە ئەو پاسپۆرتە تەنها لەسەر خەڵکی کوردستان ڕاجگیراوە لە جنوب بابڵێن لە کەرکووک بەرەوسەرەوە ئاسایی خەڵکی بەغدا خەڵکی مۆسڵ ئەو خەڵکانی تر هەم دەتوانی ئەو پاسپۆرت دەرکە تەنها لەسەر هەرێمی کوردستان ڕاگیراوە ئەویش بە سەبەبی ئەوەی لە ساڵی ڕابردوو زیاتر لە 700 خێزانی هەرێمی کوردستان داوای پەنابەری کردووە لە بەریتانیا حکومەتی بەریتانیاش ئاگاداری حکومەتی دۆمینیکا کردەوە کە دەبێت لە مەولا بە شێوەیەکی تر پاسپۆرت بدات ئەو خەڵکانی لە هەرێمی کوردستان چونکە ڕێژەیەکی زۆر خەڵک هاتووە داوای پەنابەری کردووە بۆیە حکومەتی دۆمینیکا بە شێوەیەکی موقت پاسپۆرتی لەسەر هەرێمی کوردستان ڕاگرتووە بەڵام دیار نیە ئایا دوای چەند مانگی تریان تا چەند ساڵی تر ڕێگە دەدا خەڵکی هەرێمی کوردستان داوای پاسپۆرتی دۆمینیکا بکەن.